انجمنی پارێزگای کرکوک بڕیاری داوە لەگەڵ وەرگرتنی پارەی مولیدە ئەهلیەکاندا بڕی 2000 تا 50000 دینار لە هاوڵاتیان وەربگیرێت بۆ پاکردنەوەی خۆڵ و خاشاکی ناوشار. بەپێی ئەو بڕیارە هاوڵاتیانی ناوشاری کرکوک لەگەڵ پێدانی پارەی مولیدەدا بڕی 3000 دیناریان لێ وەردەگیرێت و لە قەزە و ناحیەکانش بڕی 2000 دینار وەردەگیرێت. ئەو پارەیەش ڕاستەوخۆ دەدرێت بە شارەوانی تا لە پاکردنەوەی خۆڵ و خاشاکی ناوشاردا خەرجی بکات. هاوڵاتیانیش دەڵێن ئەوان ناتوانن بەر لە پاکردنەوەی ناوشار پارە بدەن بە شارەوانی. بڕێکی ئەوانی کەوا لەسەر هەرێمن موچەشتیان تاکید لەسەرەوەی کەوا خەڵک تەسیری لێ کردووە، موچە نییە و کاریش نەبێ و کاسبیش نەبێ، حتما ئەو 3000ش لەسەروی ئەو مەسارفانی کە ئەکەوێتە سەر شانی هاوڵاتی بەڕاستی تەسیری ئەبێ. بڕیارەکە بۆ خاوەن دوکان و کۆمپانیاکان جیاوازە. ئەوان هەر مانگێک 3000 بۆ 50000 دیناریان لێ وەردەگیرێت. بەپێی ئامارێک 200000 ماڵ لە کەرکووکدا هەیە. بڕی ئەو پارێش کە شارەوانی مانگانە لەو بڕارە دەستی دەکەوێت دەگاتە 600 ملیۆن دینار، بەبێ ئەو پارەی کە لە خاوەن دوکان و کۆمپانیەکان کۆ دەگرێتەوە. بەڵام ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت لە دەرکردنی بڕیارەکەدا ڕەچاوی باری دارایی هاوڵاتیان کراوە و ئەو پارێش کە کۆ دەکرێتەوە بەشی نیوەی بودجەی پاکردنەوەی ناوشار ناکات. خوێندنەوەی ئێمە بۆ پرۆژەیەک بەپێی پێداویستی شاری کەرکووک پێویستی بە پاکردنەوە هەیە. ئێمە پارەمان لە حکوومەتەوە وەرنەگرتووە بۆ ئەو تەختەی پاکەوەکردنەوەی ناو شاری کەرکووک بکرێت. شەریکاتەکان ئێمە تا ئێستا 9 ملیار دینار قەرزداریانین. لەبەر ئەوە پێویستە ئێمە ڕێگا چارەیەک بدۆزینەوە لەو باوەڕەیە یعنی هاوڵاتیان دعمی ئەم مەوزوعە بکەن و پێشیان خۆش بێت. بەڵام ئەو کەسەی کە هەڵ ئەسێ بە پاکردنەوەکە زۆر بە جوانی هەڵبستێت و لەبەر ئەوەی هاوڵاتیان پارە ئەدەن بەرامبەر ئەمە واجیبی خۆیانەکەن، ئەبێ حکوومەتیش واجبەکەی خۆی بەرامبەریان بکە. ماوەی دوو ساڵە حکوومەتی ناوەند بەشە بودجەی کەرکووکی ڕەوانە نەکردووە و ئیدارەی کەرکووک 9 ملیار دینار قەرزداری ئەو کۆمپانیایە کە ناوشاری کەرکووک پاک دەکاتەوە. وەرگرتنی ئەو پارێش لە هاوڵاتیان ناگەڕێنێتەوە بۆ بەغدا و ڕاستەوخۆ لە پاکردنەوەی ناو شارەکەدا خارج دەکرێت. ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت گرتنەبەری ئەو هەنگاوە دوای ئەوە دێت کە بێهیوا بوون لەوەی بەغدا بودجەی شارەکە ڕەوانە بکات. ئۆژین جۆڵە، NRT کەرکووک.